زان بەردەوام بین لە گەڵتانە ئەم بەشەی بەرنامەکەمان باس لە بابەتێکی تەندروستیەکەین و باس لە تەندروستی چاوەکەین بە گشتی. ئەپرسین مانگ پیرۆزی ڕەمەزان هیچ کاریگەریەکی هەیە لەسەر تەندروستی چاو؟ زۆر کات گوێمان لێ بێڵێن کەسەکان چاویان وشک بۆتەوە. با بزانین پەیوەندی بە ئەوەیە کە ئەم کەسە بۆ ماوەیەکی زۆر چوزانم بە دوورە بێ لە خواردن و خواردنەوەکان، ئەمە بێتە هۆکاری وشکبوون یاخود نەخێر ڕەنگە هەندێک کات هەندێک نەخۆشی تر هەبێت کە ئەمە هۆکار بێت بۆ وشکبوونەوە، یاخود کەم خەوی ئەمە تا چەند کاریگەریە بێت لەسەر وشکبوونەوەی چاو، چونکە زۆر کەسەیە لە مانگی پیرۆزی ڕەمەزانە هەتاوەکو پارشێ و بە خەبەرە بێ و ڕەنگە بەیانیش بچێتە سەر کار، واتە چەند کاژمێرێکی کەم بخەوێت. اینجا بە گشتی لەسەر ئەم بابەتانە گفتوگۆکەین و باس لە کاریگەری نەخۆشیە درێژخایەنەکانی ژەکەین لەسەر تەندروستی چاو. ئەمڕۆ زۆر بە خۆشحاڵی میوانداری زۆر بەڕێز دکتۆر دێرێ لەتیفمان کردووە کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی چاون. دکتۆر گیان سڵاو لەبێ، بەخێر. خێر بێ دکتۆر گیان، بەیانیت باش. زۆر بەخێر. بەیانیتان باش، بەیانی بینەرانی ئازیز باش. زۆر سپاس بۆ تۆ دکتۆر. سەرەتا با لەوە دەست پێ بکەین، با بزانین مانگی پیرۆزی ڕەمەزان هیچ کاریگەریی هەیە لەسەر تەندروستی چاو؟ بەڵێ، خۆی مانگی ڕەمەزانی پیرۆز هەروەکو ئەزانین کاریگەری هەیە زۆر کات بەلایەنی ئەرێنی لەسەر تەندروستی جەستەمان. تاوان هەندێک حاڵەتیش هەیە کەوا بە ڕۆژوو بوون و ماندووبوونی چاوەکانیان گۆڕینی شێوازی ژیانمان لە ڕەمەزانە لەوانەیە کاریگەریەکان تۆزێ بەلای کەمتر باشا بڕوات. بەڵێ، بێگومان مانگی ڕەمەزانی پیرۆز لایەن وەکو چۆن لایەنی باشی هەیە، لە هەندێک لایەنی تەندروستیشەوە کەوایە کچێتە بابەتی تەندروستێکەوە هەندێک کاریگەری هەیە کەوا بێ ئاگامان لێ بێ لەسەر چاوەکان. وەک چی؟ چ شتێک کاریگەری نەرێنیە بۆ سەر تەندروستی چاو لەم مانگەیە بە گشتی؟ خۆی ئێمە کە باسی ئەگەر شتێکی بڵین نەرێنی زیاتر ینی ئاگاداری خۆمان بین، چونکە ئێمە لە کاتی ڕەمەزانە تەوان شێوازی خواردن و خواردنەوەمانە گۆرە، حتا شێوازی ژیانی خەڵکی زۆرە گۆڕێ لە بابەتی بڵین کەی ئەنون و کەی ئەڵەسن. ئەوەی کەوا زۆرترین شت باوە وشکبوونەوەی چاوەکانە لە کاتی بە ڕۆژوو بوونا. خۆی تەبعەن وشکبوونەوەی چاو ئیستا کێشەیەکی بەربڵاوە، بەدەر لەوەی ئایا بە ڕۆژوویت یان بە ڕۆژوو نیت، ئەویش هەر دیسانەوە پەیوەندی بە شێوازی ژیانمانەوەیە، شێوازی کەی ئەنوین، کەی هەڵەسین، چەند لە بەردەم screen و شاشەکانین، ئەمانە هەمووی بە شێوەیەکی گشتی ئەبێتە هۆی وشکبوونەوەی چاوکەوە. زۆر بە دیار screen ەوەین، خەومان ناڕێکە، درەنگە نوین، درەنگ هەڵەستین. جا ئەگەر بینە کاتی ڕەمەزان و بە ڕۆژوو بوونە ئێمە تەمان ساعت چەند ساعتێکی زۆر ئاو خواردنەوە نییە، ئاویش پێویستە بۆ شێدارکردنەوەی چاوەکان. لەبەر ئەوە زۆر لەو بەتایبەتی و کەسانی کە وشکبوونەوەی چاویان هەیە، یا هەندێک کەسیش وشکبوونەوەی چاویشی نییە، هەست بەوە ئەکا کەوا لە کاتی بە ڕۆژوو بوونا چاوەکانیان زیاتر وشکە بێتەوە. ئینجا نیشانەکانی وشکبوونەوە مەسەلەن هەستەکەن زبریەک لە چاوا هەیە، هەستەکەن تەڵخیەک لە چاوا هەیە، هەستەکەن کزانەوەیەک یان ناڕەحەتیەک، هەندێک جار حتا سووربوونەوەیەک لە چاوا هەیە. ئەمانە هەمووی بڵین نیشانەوەی وشکبوونەوەی چاوە کە ئەکرێ لە کاتی بڵین ڕۆژووە و بە تایبەتیش مەسەلەن تۆ بینی ساعەتەکانی خەومان تێکەچێ، کاتێکی زیاترە بینە سەر بەرامبەر شاشە و بەرامبەر مۆبایل بۆی کاتەکەمان لێ بڕوا. خۆی ئەمانە تەوان باوە، هەموو زۆربەی خەڵک واکە، بەڵام لایەنە نەرێنەکەی ئەوەیە تۆ ئەو کاتە زۆرەی کەی بێتە سەر ئەبێت هۆی وشکبوونەوەی چاو. باش، یعنی نەخۆشیەک هەیە، یان با پرسیارەکە بۆ شێوازە بکەم، نەخۆشیێکی چاو هەیە کە نابێ بە ڕۆژوو بێ؟ ئەتوانین بڵێین تەمان ئەو پرسیارانە دایم زۆر ئەکرێت، دایمیش ئێمە کە نەخۆشێمان پرسی لە نەخۆشێکەوە بۆ نەخۆشێک جوابەکەمان بە پێی حاڵەتی نەخۆشەکە ئەگۆڕێ. بەس ئەگەر شێوەیەکی گشتگیر باسکەین، نەخۆشیەکانی شەکرە، ئەوانەی کە شەکری درێژ، ینی ماوەیەکی زۆرە شەکران هەیە، یەک و دوو فەرقی نییە. یەک و دوو فەرقی نییە. ئەوانەی کە شەکرەیان هەیە و کاریگەری شەکرەکە لەسەر تۆڕەی چاویان هەیە، یانی بە تایبەتی هەڵئاوسانی تۆڕەی چاو، ئەویش کە بڵێن بە فەحس دەرەکەوێ. لێرە ئەمە زۆر جار بە نەخۆشەکان ڵێن بە ڕۆژوو نەبن، چونکە ئەم جۆرە کاریگەرانی سەر تۆڕەی چاو لە کاتی بەرزبوونەوە و نزمبوونەوەی شەکرە، یانی ئەو گۆڕانکاری کە لە ڕێژەی شەکرە لەشمانە هەیە، ئەگەری هەیە خراپتر بێ. زۆر ئەو نەخۆشی شەکرە ئێمە زۆر ینی لەو نەخۆشیان نەیەکەوە کە تۆڕی چاویان باش نییە. تۆزێ بە وریاییەوە مامەڵە لەگەڵ واتە پێش دەستپێکی مانگی ڕەمەزان پشکنینێ بکەن بۆی بزانن تۆڕی چاویان کێشەی هەیە کێشەی نییە وانە شەکرەکان کاریگەری هەیە نییە؟ وایە زۆر ڕاستە پشکنینێ بکەن پێشەوە هەندێک نەخۆش خۆشیان ئەزان کەوا لەو پێش پشکنینیان کردویانی بە شێوازی گشتیوانی کە تۆڕی چاویان خراپە لەوانەیە مەسەلەن باشتر بێکەوە بە ڕۆژوو نەبن لەبەر ئەو کاریگەریە کەوا بەرزبوونەوە نزمبوونەوەی شەکرە هەیەتی. نەخۆشیێکی تریش هەیە مەسەن خۆی ئەو نەخۆشی ئەوانەی کە بڵین جەڵدەی چاو هەیە ئێمە مەسەن خوێنبەرەکان خوێنێرە کە لە دەماری چاوە گیراوە ئەمانیش تۆزێ بێ بە وریایە مامەڵە لەگەڵ ڕۆژوا بکەین لە بەرەوەی کەمبوونەوەی ئەو ڕێژەی ئاوە لەوانەیە هۆکارێ بێ بۆ دووبارە بوونەوەی ئەم وشکبوونەوە هۆکارێ بێ بۆ دووبارە بوونی ئەو جۆرە جەڵدانە لەوانیش هەر تۆزێ بە وریایەوە مامەڵاکەین لەگەڵ ڕۆژوا. زۆر باشە دکتۆر ئەو کەسانەی کە زەختی چاویان هەیە زەختی چاویان بەرزە ئەو کەسانە ئەتوانن بەڕۆژوو بن ئەم بەڕۆژوو بوونە هیچ کاریگەریەکی نەرێنی لەسەر تەندروستی چاوەکانیان ناکا یاخود بڵێم بە شێوازێکی تر لەبەر ئەوەی کە بەڕۆژووە بن زەختی چاویان بەرزتر بێتەوە؟ خۆی نەخۆشەکانی زەختی چاو ئەوانەشی کەوا بڵێن زەختی چاو هۆکارێکە بۆ ئاوی ڕەش بۆی کەوا لای بینەرانی بەڕێزا دیار بێ کاڵین زەختی چاو مەبەستمان ئاوی ڕەشە ئەوانەی کە ئەو نەخۆشیان هەیە بە شێوازی گشتی ئەتوانم بە ڕۆژوو بن ئێمە مەسەلەن ڕێنمایەک نییە کەوا بڵین ئەو جۆرە نەخۆشانە بە ڕۆژوو نەبن لێرە مەوزوعی زەختی چاوەکە ئەویش تۆزێ توێژینەوەی زۆر لەسرە ئایا بە ڕۆژووبوون زەختی چاو نزمەکاتەوە یان بەرزیەکاتەوە یەک لای نەبەتەوە بەس یەک شت هەیە تۆزێک گۆڕانکاری لە ڕۆژەکە ڕوئەیە لە زەختی چاوە بۆ کەسانی کە بە ڕۆژوون چۆنیش گۆڕانکارەکانە شتێک هەیە خەڵک پێش پێش بڵین بانگی هین بانگی ئێوارە نا بانگی ئێوارە نا پارشێو بڵێن ئاوێکی زۆر ئەخۆنەوە ئەو کەسانی کەوا زەختی چاویان هەیە باشتر وایە لە کاتێکی کەمە ئاوێکی زۆر نەخۆنەوە خۆی توێژینەوە پیشانی یاوە کە لە ماوەیەکی کەمە ئاوێکی زۆرە خۆیتەوە ئەکرێ پەستانی چاو زیاتر بێ بۆ فترەیەکی کەم تاوان دوایی دابەزێتەوە بەڵام ئەوانەی کە پس بڵین زەختی چاویان هەیە بە شێوەی گشتی ئەتوانن بە ڕۆژوو بن بەڵام خۆیان لادەن لەوەی لە ماوەی کورتە ئاوێکی زۆر بخۆنەوە مەسەن تەوان خەڵک هەروایە هەمومانەمانەیە پێش کاتی ئەوەی کەوا ئەڵە با تەعویزی ئاوی ڕۆژەکە بکەمەوە. تەعویزی ئاوی باشتر وایە تەعویزەکە بە بە بڵێن هەمووی بەسەرێکەوە نەبێت هەمووی بەسەرێکەوە نەبێت کاتی بینێ تەبعەن بۆی کەوا ئەو هینە ئەوە ڕوونەیە. باشە دکتۆر زۆر کات هەیە بە تایبەت لە مانگی ڕەمەزانە زۆر تووشی ئەوابی هەستەکەی چاوە قورسە بۆ نمونە تر هەر لە بەیانیەوە کە هەڵەستی لە خەو چاوە قورسە چاوە بۆ ناکرێتەوە ئەمە نیشانەیە بۆ زەختی چاو و بەرزی زەختی چاو یان نیشانەیە بۆ چی تر؟ نا نا بە گشتیەوە ئیشا نیشانەی زەختی چاو نیە و چاو قورسیە زۆربەی کات چاو قورسی نیشانەی هیلاکی و وشکیە زۆربەی کات چاو قورسی نیشانەی هیلاکی وشکیە جا تۆش ئەگەر سەعات چواری بەیانی نووسبیت و حەوت هەستابی بڵێی چاوم قورسە ئەوە خۆ بێگومان شتەکە دیارە بەس بەدەر لەوە گریمان مەسەلەن هەر چاو قورسە نیشانەی هیلاکی بن وشکیە نیشانەی مەسەلەن زۆر جارێ مە کە شەکرەمان یانی کە بە ڕۆژووە بین شەکرەمان تۆزێ نزمە هەر هەموو لەشمان قورسە چاومان قورسە ئەوەش ئەوەش نیشانێکی وەیە لەبەرەوە چاو قورسی لی نەترسین نیشانەی زەختی چاو نییە. هەر لەسەر رووی کاتینەوە سەر مەوزوعی وشکیەکە مەسەن باسی ئەوەمان کرد ئەوانەی کە زەختی چاویان نییە و چاویان بۆی وشک نییە وەخ بە کەیفی خۆیان چەند ئاوە خۆنەوە کاتیین بابی خۆنەوە دووەمیشیان قەترەکانی فرمێسکی دەستکرد کەوا بڵین تەڕکردنی چاو ئەوە مەسەرەن زانانی ئاینی فتوایان ناوە کە ڕۆژوو ناشکێنێ لەبەرە تۆ توانی مەسەرەن لە کاتی لە کاتی بەڕۆژوو و چاوت وشکە چەند ئەتەوێ حەزەکەی سەعاتی جارێ قەترەی وشکی چاوی تێکە حەزەکەی نیو سەعات جارێ قەترەی وشکی چاوی تێکە گەر ناڕەحەتیت یانی هیچ کێشەیەک نییە لە چ کاتێکە ئەم قەترەیە بەکار بێت باشە دکتۆر کە هەستە بە چی کرد؟ وەکو وتم ئەوانەی کە هەستەکەن بە وشکی چاویان یان ئەوانەی کە شاشە بەکارن ئەوانەی کزانەوەی چاویان هەیە هەندێک جار لێڵی چاو هەر کە چاو لێڵە بێ نیشانەی وشکیە کە هەرچەنە لێڵی چاو لەوانەیە نیشانەی دابەزانی شەکرە بێ بەڵام زۆر جار نیشانەی وشکی چاوە، زبری چاو، کە تۆ ناڕەحەتیانە وەست پێکرد قەیچەکە قەترە بەکاربێنە خۆم قەترانە. کاریگەری لاوەکییان نییە بڵێ وڵا ئەترسم و ڕێنمایی دکتۆرم وەرنەگرتووە. بۆ قەترەی وشکی چاو کێشە نییە ڕێنمایی دکتۆری وەرنەگرتبێ، بەڵام بۆ تاوان نەخۆشی ترەوە جیاوازە. ئاومان کەم خواردوێتەوە 14 کاتژمێر بە ڕۆژووین و چاویش بەکارێنین بۆ screen ەکان یانی بەراورد بە ڕۆژێکی ئاسایی دەگەڵ ڕۆژێکی ڕۆژووگرتنە تەماشاکردنی شاشەکان زیانەکەی نابێتە دووەوەندە؟ ئێ بێگومان جا ئیسە لێرەوە تۆمان خۆشمان ناشرین ئەکەین بە خەڵک ئەڵێین مۆبایل مەکەن و screen مەکەن. نەنا وتنی حەقە دەبێ ئەڵێ حەق ڕەقە ئەو بابەتە هەیە دکتۆر. وەڵاهی زۆر ڕاستە یانی خۆ ئیسە خۆی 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 ئەکرێ ئەکرێ پێچەوانە بوایە ئەگەر لە کاتی بە ڕۆژوو نەبوونا screen مان زۆر بێ لە کاتی ڕۆژووە screen مان کەمتر بێ خۆمان با ئینجا ئەڵێ بەچی خۆمان مەشغوڵین بە تەلەفزیۆنەوە تەلەفزیۆن زۆر باشترە وەک لەوەی کە بەڕاستی هەنێک کەس هەیە دکتۆر ئێمە کاڵین بە دیار شاشەیەکەوە دامەنیشە ئیشەکەیان وایە وایە بۆ بە دیار کۆمپیوتەرێکەوە دانیشێ بۆ ماوەی 8 کاتژمێر لە مانگی ڕەمەزانە چی بکات؟ ڕێگای ئامنت باللە ئەوانەی کە بە دیار ئەوە ئیشەکەیان وایە ئەوە ئیشەکەوانە تەبعەن ئەویش ڕێنمایی هەیە. ئەویش ڕێنمایی و دانیشتنی هەیە و دووری هەیە لە شاشەکەوە. بۆ ئەو کەسانەی کەوا شاشە زۆر بەکارن نابێ ڕووناکیەکی دەرەوە بە شێوەیەکی ڕاستەوخۆ بیا لە شاشەکانتان ئەوە تیشکەشکێنێتەوە و ئیزعاج دەکات. دوو blue cut filter بخەنە سەر شاشەی کۆمپیوتەرەکانتان. سێ قەت نابێت تۆ لە مستەوای شاشە ڕێک دانیشی چونکە کە مستەوای شاشە ڕێک دانیشی چاو زۆرتر ئەکرێتەوە کە چاو زۆرتر کرا چاو زۆرتر وشکە بێتەوە دایمە بێ بە زاویەیەک بەرەو خوارەوە سەیری شاشەکە بکە یانی کورسەکە و بەرزتر بێ لە شاشەکە و هەر بۆیە لاپتۆپ ئاوا دروست کراوە بۆی تۆزە ئاوا بۆی تۆزە ئاوا بێگومان. چوار مەسەلەن شتێک یەک هەیە بترێ 20 20 20 20 20 20 یاسایەکە 20 دەقە ئیشی کرد لەسەر شاشە 20 چرکە پشوو بە. پشوو بە، سەیری شوێنێکە 20 پێ لێ تۆ دوور بێ، بە کوردێکی خۆمان هەر 20 دەقەیە تۆزێ ئیسراحەت کە و سەیری شوێنێکی دوور کە. point ێک، نوقتەیەک، لانە گیان ببورە، نوقتەیەک دیاری بکەیت سەیری کەی ئەو بیستەکە. نا نا هەر مەسەلەن من سەیری شوێنێکەم لە دوور، دوور لە ژوورەکە موهیمەوە لە جیاتی ئەوەی تەرکیز کەمە سەر هین ماسوولکانی چاوم ئیسراحەت پێ کەم پشووی ئێمێ سەیری شوێنێکی دوورەکەم تا خۆ موهیمەوە لەو تەرکیزە نزیکە دوور کەومەوە کە ماسولکانی چاومی لاکا. باشە بەکارهێنانی چاویلکەی فلتەر دکتۆر ئەمە کاریگەری هەیە؟ زۆر هین نییە بەڕاستی زۆر لایەنێکی زانستی نییە مەوزوعی چاویلکەی فلتەر من زۆر جار ئەوەمان لێ پرسم مەسەلەن ئایا چاویلکەی فلتەر بەکاربێنم بۆ کەسانی کە چاویان کز نییە تۆ پێویست ناکە چاویلکێکی تایبەتی بەکاربێنی ئەگەر چاو کز نییە بەس ئەگەر گریمان تۆ چاو کزە و مەسەلەن شاشە بەکارێنی بۆ لەوانەیە کاریگەریەکی باشتری هەبێت کە تۆ چاو چاوێلکی چاو کزەکە و بەکارێنی بۆ کاتی ئەوە. باشە دکتۆر خواردن هەمیشە وتومانە پەیوەندی بە چاوەوە هەیە ئەگەرچی گێزەرە حەیاتەکەوە بزان بێتاوان دەرچوو هیچ پەیوەندی بە چاوەوە نەبوو هەر بەڕاستی خواردن و پارشێوکردن و بەربانگکردنەوە ئەو خواردنانەی کە بۆ چاو گرنگن چین؟ ئێمە هەر دایم ئەڵێین سەوزە و میوەکان، دژە ئۆکسانەکان بڵێ antioxidants ئەوانە هەمووی باشە. ئەگەر خەڵک حەزی لێی بە ماسی وانە ئەمانە هەمووی باشە. گوێزەر ڕەبتی بە چاو نییە دکتۆر؟ یعنی هیچ وەنە دایمە پرسیارە زۆر دووبارە ئاوڵا گوێزەر خۆم چاوم بەقوەتە بێ نا بەو شێوازە نییە. گوێزەرە لە چیەوە هاتووە؟ ئەزانی چیە مادەیەکی تیایە بۆ خانەکانی تۆڕی چاو باشە ئیتر لەوەوە مەسەن لە کۆنەوە ئەوە هاتووە یعنی گوێزەر باشە بەڵام سەحر نییە شتێکی ئەفسانەیی نییە بڵێ وەڵام من گوێزەرە خۆمی تر چاوەکانم تۆ سەوزە و میوەکان و گوێزەر شتە ڕەنگا و ڕەنگەکان هەمووی کاریگەری باشیان هەیە لەسەر تەندروستی جەستەمان و چاوەکانیشمان زایدەن ماسی. ماسی باشە دکتۆر ئەو کەسانی کە وشکبوونەوەی چاویان هەیە بۆ نمونە کە ئەچنە دەرەوە ئیتر وەرزی بەهار نزیک بۆتەوە و ئەچن بۆ گەشت و سەیرانەکان ڕاستەخۆ بەرکەوتنی هەوا بە چاوەکانیان یاخود تیشکی خۆر بەرچاویان بکە هیچ کاریگەریەکی نەرێنیە بێ؟ بەڵێ بێگومان تۆ هەم تیشکی خۆری زۆر هەم هەوای سارد و گەرم کە بەیان بایەکی هین هەم تیشکی خۆر ئەوانە هەمووی کاریگەری هەیە بۆ سەر زیاتر وشکبوونەوەی چاو لەبەرئەوە چاویلکەی دژەخۆری quality باش گرنگە و بە هەمان شێوە هەندێک کەس هەیە وشکبوونەوە بڵێین حەساسیەت یان. حساسەتی چاوەکانیان هەیە ئەوان تۆ مەسەن تۆ هەستەکەی تر ئێمە بەرە وەرزی حساسیەت دەڕۆین لەم وەرزای تر چاوخوران و ناڕەحەتێکە دەست پێکە بە تایبەتی بۆ کەسانی کە مەسەلەن لەوە پێش حساسەتی چاویان نەبووە تۆ زیاد تا زیاتر بەرکەوتەوە هەبێت لە جەوی دەرەوە تەوان بۆ زیادبوونی حساسیەت خراپترە حساسیەتیش دەبێتە هۆی زیادبوونی وشکی چاو بەڵێ. دوو پرسیارەکەم نازانم پەیوەندی بە بابەتەکەوە هەیە یان نا بەس هەستەکەم پەیوەندی هەیە دکتۆر هەندێک کەس هەیە ئەڵێ فرمێسکم نییە نەبوونی فرمێسک ئاماژەیە بۆ وشکی چاو یان ئەمە نەخۆشیەکی ترە؟ ئەڵێ فرمێسکم نییە لە زۆربەی کاتە یا ئەوەندە گریاوم چاوم وشک بوو. خۆی پرسیارەکە و لە جێگەی خۆیان و عیلاقەشمان عیلاقەشی بە مەوزوعەکە. ئێمە زۆر بە دەگمەن ئەو کەسانەی کە ئەڵێن نەبوون فرمێسکمان نییە هیچ نەخۆشیێکی چاویان نییە زۆر بە دەگمەن شتی وا ڕۆیە. بەڵێ هەندێ نەخۆشی دیاری کراو هەیە. زۆر جار ئەوەش یەنێ پاڵە دڵ ڕەقە بزانە فرمێسکی یە بتا دڵە بە فرمێسک. گریانی زۆر فرمێسک تەواو ناکا. گریانی زۆر چاو هیلاکەکە بەڵام فرمێسک تەواو نابێ ئەمە فرمێسک ڕژێنەکانمان هەیە ئیشی خۆیان هەرەکەن نەبوونی فرمێسک بە تایبەتی زۆر لێمانە پرسن لە مناڵە ئەڵێ دکتۆر مناڵەکەمان فرمێسکی نییە ئەڵێمەوە هیچ نییە مناڵ شەرت نییە فرمێسکی هەبێ لە گەورەشە کەس خەڵکی ئەڵێ فرمێسکم نییە بە دەگمەن ئەوانە نەخۆشیەکی دیاریکراویان هەیە کە فرمێسکیان نەبێ لەبەرئەوە بە عام ئەوە نیشانەی نەخۆشی نییە و یەک شتی لەوانەیە سەیریش کە ئیستە باسی کەم زۆربەی کەسانی کە چاویان وشکە چاویان ئاو زۆرەکە اینجا ئەڵێ دکتۆر ئەمە چۆنە بێ من چاوم وشکە کە تۆ پێم ئەڵێی چاو وشکە کەچی من چاوم ئاوەکە. ئاکتامە وەکو نیشانە دانرێ؟ وەکو نیشانە دانرێ چاو ئاوکردن معنای ئەوە نییە تۆ چاو وشک نیە بەعکسەوە چاو ئاوکردن زۆر جار نیشانەی وشکیە ئینجا چۆن خۆی ئەوەیە جۆری فرمێسکەکەیان خراپە نەک ئەوەی فرمێسکیان نییە زۆر کەس ئەوانەی کە چاویان وشکە جۆری quality فرمێسکیان خراپە نەک ئەوەی فرمێسکیان نییە جا quality فرمێسک بەبەستمەوە تەن فرمێسک تەنها ئاو نییە هەندێک مادەی تری تایە هەندێک چەوری تایە ئەمانە کە جۆری فرمێسکە و خراپ بێت تۆ فرمێسکە هەیە بەس جوان چاوت تەڕ ناکا. باشە تخوا با پرسیارەش بکەم فرمێسک جارێ وایە هاتۆتە خوارەوە چووەتە ناو دەممانەوە هەست دەکەین ترشە هەر بەڕاستی ئەوە فرمێسک تامی هەیە؟ ئەی هەی چۆن تامی نیە چونکە خوێی تیایە. خوێی تیایە. ئەی چۆن خوێی تیایە ئەنواع ئەشکال مادەی تیایە زانی فرمێسک هەندێ مادەی دژە بەکتریای تیایە کە ئەگەر ئەو دژە بەکتریا و شتانە نەبێت چاومان زۆر زوو زوو هەوەکا زۆر زوو زوو تووشی مەشاکیلە بێ ئەنواع ئەشکال مادەی تیایە بەڵێ. باشە دکتۆر هەندێک کات کە سەیری گڵۆپ ئەکەی کە ئەچیتە لای ڕووناکیەکی زۆرەوە جگە لە تیشکی خۆر و دەرەوە هەست بە ناڕەحەتیەکەی لە چاوەکانتا ئەمەش نیشانەیە بۆ وشک بوونەوە؟ ئەگەر زۆرە کەوا نیشانەی وشک بوونەوەی چاو بێ بەڵێ کە تۆ بە ڕووناکی ناڕەحەت ئەبیت زۆر کەس لەوانەیە کەوا بە ڕووناکی ناڕەحەتە بن وشک بوونەوەی چاویان هەیە تەبعەن لەوانەیە عەلامەتی نەخۆشی تریش بێ با ئێمە نەچینە هەندێ بابەتەوە کەوا سەر لە بینەرانی بەڕێز پشێوێنین چونکە خۆی کێشەیەک هەیە لەم باسکردنە تەندروستیانەیە مەسەن نیشانەیەک باسەکەی خەڵک یەکسەری باتەوە سەر خۆی و ئەه تۆ بڵێ من ئەوەم هەیە، ئێمە باسی واکەین کە بەس کە پەیوەندی بە چاوە هەبێت دکتۆر. بەڵێ خۆی زۆربەی کات کە بە ڕووناکی ناڕەحەت دەبی یەکەم ئەمە عەلامەتی نەخۆشی خراپ نییە. دوو ئەمە لەوانەیە وشکبوونەوەی چاو بێ. سێ نەخۆشیێکی باوی تریشە و کەسانی کە بە ڕووناکی تیشکی خۆر بە light ناڕەحەتە بن ئاوی سپیە کە لەوانەیە عەلامەتی ئاوی سپی بێ. ئاوی سپی بێ باشە دکتۆر پێشتر لە قسەکانتا باسی ئەوە کردوتت کە ئەچنە دەرەوە بۆ بەردەم تیشکی خۆر چاویلکەیەکی quality باش بەکاربێنن ئینجا پرسیارەکەی من ئەوەیە ئێستا لە بازاڕەکانا جۆرەها چاویلکە بوونی هەیە بۆ نمونەی تر باوکە چاویلکە هەیە بە 5000 هەیە بە 500 دۆلار اینجا ئەم چاویلکەی کە بە 5000 لەگەڵ ئەوەی کە بە نرخێکی زۆرە هەمان کارە بۆ کا دکتۆر؟ بەڵێ تەبعەن تەبعەن ئێمە پێویست ناکە چاویلکەیەکی زۆر گران بکڕین چاویلکەی بڵێین فلتەری UV light ی پێوترێ UV light ی 400 کە ئەو فلتەرەیە کەوا پێویستە لە چاوێلکێکی لەوانەیە دە پانزە هەزاری 20 هەزاریە دەستمان کەوێ لەبەرەوە پێویست ناکە ئێمە بڵین خۆمان بە هەرچی گیرفانمانە بەتاڵێکینەوە لە چاوێلکێکی دژە خۆراکەوە پێویست ناکات زۆر کەسێ دکتۆر ئەڵێ من چاویلکەکەم ئەوەنەم پێیاوە هیچ کێشەیەکم حەزی لە مارکەیە و حەزی لە دەرخستنە. بەڵێ بەڵێ تاوان وەکو مەسەلەن چۆن جلوبەرگی جلی بەرگی جوانیش هەیە و. هەرزانە و جلوبەرگێکی جوانیش هەیە و گرانە پێویست ناکە چاویلکەکانی ژاوێ بەڵێ ئەوانیش مارکەیان هەیە و شتیان هەیە بە نرخی خۆیان ئەفرۆشرێن بەڵام ینی وەکو ڕێنمایەکی گشتیە ماڵێن UV filter ی 400 ئەوە زۆر بەربڵاو هەیە لە ناو لە لای چاویلکە سازەکان و نرخێکی ئەوەنە زۆریشی تێ ناچێ ینی لە نرخێکی کەمایە. ئەو خەوەی کە لە شەوا لە تاریکی ئەخەوین بەراورد بەو خەوەی کە لە ڕۆژا لە ڕووناکی ئاخەوین کاریگەری لەسەر وشکبوونەوەی چاو هەیە، ئێستا خەڵکێکی زۆر بە شەو بێدارە بە ڕۆژ خەوتووە. وەڵاهی قەت خەوی ڕۆژ بڵێین جێگەی خەوی شەو ناگرێتەوە ئەوە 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 یانی ئەوە قسەی عام نییە ئەمە ئەمە هەمووی بە توێژینەوە سەلمێنراوە سەلمێنراوە مەسە ئێمە کە لێرەوە قسەیەک ئەکەین ئەی زۆر جار پرسیارێکمان لێ ئەکرێ من جوابەکەی نایەمەوە ئەڵێم هێشتا بەپێی لایەنی پزیشکی ئایا نەئی نەسەلمێنراوە لە برۆ ناکرێ من ئەو پەیامە بڵاوکەمەوە ئەگەر لایەنی لایەنی عیلمیەکەی لایەنی زانستیەکەی نەسەلمێنرابێ مەسەلەن تۆ باسی پەستانی چاو دەکردم وتم لایەنی زانستەکەی هیچمان نەسەلمێنرا لە برۆ توانین بڵێین ئەبێ بە ڕۆژوو بن خەو وایە خەو بە بێگومان بۆ چاویش وایە؟ بۆ چاویش وایە بێگومان بۆ چاویش وایە من خۆم بەسەرما هاتووە مەسەلەن لە کار بووم تا سەعاتێکی درەنگ گریمان نەشتەرگەریم هەبووە ئیشم هەبووە دوای ئەوە حەوەش سەعات نووستم بەس بە هیچ شێوازێ مەسەلەن چاوەکانم هەستم پێکردووە زبرن هیلاکن وەکو ئەوە نەبووە کەوا شەو لە کاتی خۆیان لە یانزەی شەوە چوومەتە جێگەوە حەوەش سەعات نووستم بێگومان خەوی ڕۆژ هینی شەو ناکاتەوە. زۆر باشە دکتۆر. خۆش دکتۆر گیان من پرسیارم نەبوو. وەڵا من ویستم پرسیارێ لەسەر جگەرە کێشان و ئەمانە بکەم هیچ کاریگەریەکی هەیە لەسەر چاو؟ ئەوە تەوان هەیەتی دووکەڵ و شتیوان بۆ وشک بوونەوە خراپە مەسن دوێنێ نەخۆشە هەو بەلام بڵێ وەڵای دکتۆر چاوم زۆر وشکە وتم دەی باشەوە عیلاجی بۆ نووسم وتی وتی بەس وەڵای دکتۆر بەخوا نێرگەلەم بۆ تەرک ناکرێت زۆر دووکەڵیش هەیە وتم چی بکەم کاکە یانی ئێستا خۆت ئەزانی کێشەکە و چییە ئەم هەموو دووکەڵ و هینە بەسەر کەواتە ئەمانە کاریگەریان هەیە لەسەر تەندروستی چاو بۆ بەتایبەتی وشک بوونەوە و ناڕەحەتیەکان. زۆر باشە دەست خۆش بێ دکتۆر گیان سوپاس بۆ زانیاریەکانی بەڕێزم ماندوو نەبی دەست خۆش.